مامۆستا گیان بە نسبەت شانۆ خۆمان زانی شانۆ لە قوتابخانەکاندا ئامرازێکە لە بۆ فێرکردن لە بۆچی؟ لە بەرەوەی کە کەسایەتی خوێنکارەکەیان فێرخوازەکەی بەرەو پێش ببەی، کەسایەتێکی جوانی دروستکەی. بەڵام لە بنەڕەتدا ئێستا کە باسی شانۆ دەکەین، ئەمە دەبی یەکەم خەڵکە لە بۆی بگەڕێنەوە سەرەتای دروستبوونی کەسایەتی منداڵ لە کوێوە دەست پێ دەکات؟ لە باخچەی منداڵانەوە. کەواتە ئەمە پێویستە لە باخچەی منداڵانەوە سەرەتا چی بکەین؟ یەکەم شت ئەوەی کە گرینگە شانۆ بە منداڵان بناسێنین، وەک چۆن وەکو ئەوەی کە جۆرێکە لە یاریکردن. بۆ نمونە ئەو کێشە و گرفتانەی کە تووشی دەبێتەوە، ڕووبەڕووی دەبێتەوە، لە ڕێی شانۆوە فێر بکرێ کە زاڵی بەسەر گیر گرفتەکانیدا. لەبیرمە کاتێک کە یەکەم جار چوومە باخچەی منداڵان، نەمدەزانی چۆن لە ڕووە هونەریەکەی با بڵێن تەعامول لەگە منداڵەکان بکەم. ڕۆژێک بینیم دوو منداڵ بە شەڕ هاتینە هەر لە پۆلەکەیدا. لێکۆڵینەوەم لەسەر کرد لەسەر چی بە شەڕ هاتینە، لەسەر بابەتێکی زۆرەوە بوو. هەموو با بڵێن پۆلەکەیان هەموو بەسەر یەکدا ئەوە کرد بوو، زۆر حاڵەتە چوو ناخۆش بوو. ئەمنیش چم کرد؟ هەرسام ئەو کردنە چیرۆک، چیرۆکێکم لۆ بەرم ناعێنە چیرۆک بەڵام جیاوازتر. ئەو دوو کەسێک کە بە شەڕ هاتنە کردمە دوو کەسایەتی لە شێوازی یاریکردنی منداڵە کە چۆن بە شەڕاتی. بەڵێ، لە ئاخیری گوتم شەڕکردن نیشانەی چییە؟ باسی حاڵەتەکانم لۆ کرد. گوتیان نابی، ئەمە هاوڕێ یەکترین، یارمەتی یەکتر دەدەین، چۆن دەبی شەڕی لەگەڵ یەکتر بکەین؟ کەواتە دەبی ئاشبنەوە. مامۆستا، من لێرەوە ئەچینە ناو باسەکە، زۆر جوان هێنات. من وا تێگەیشتم کە شانۆ لە منداڵیەوە دەست پێکا بەرەو قۆناغەکانی تر، بەڵام پێشی باسی بکەین ئەو قۆناغانە، ئێم باسی شانۆی قوتابخانە ئەکەین. بێگومان ئێستا لە دنیا شانۆ یەکێکە، وەکو بەڕێزیشت فەرمووت، یەکێکە لە ئامرازە زۆر باشەکانی فێربوون، یعنی یەکێکە لەو ئامرازانەی زووتر کاریگەری دانێ لەسەر هەموو کەسانی کە گەورەش بن، هەتا نەک منداڵەکان. یعنی هەتا شانۆمان هەیە و دوای باسیەکەین کە گەورە و بچووک تێکەڵن تیا. بەڵام من ئێستا ئەمێ ئەوە بزانین شانۆی قوتابخانە، شانۆی خوێندنگا، شانۆی چۆن جای کەینەوە لە شانۆی مناڵ، بۆی کە تێکەڵاویەک دروست بووە. با هەوڵ بین لێرە تۆزێ شیکارێکی بەسیتی بۆ بکەین، بۆی کە ئەو بەڕێزانی کە لەم بەرنامەیە بینن و بینەری ئەم بەرنامەیەن و بیسەری ئێن لە ڕادیۆ، چونکە ئەمە لە ڕادیۆش پەخشەکرێت و لە تەلەفیزۆنیش و لە پەیجەکانیشا بڵاوە بێتەوە. تێمان بگەن جیاوازی شین شانۆی قوتابخانە و شانۆی مناڵ چییە؟ ئەگەر جیاوازیەکەی ئەوەیە ئەگەر بێت و بەپێی تەمەنەکان دی پۆلێن بەندی بکەیت. چۆن؟ بۆ نمونە لە ئاستی تێگەیشتن منداڵێک لە قۆناغێکی با بڵێن باخچەی منداڵاندا چۆنە، لە هەمان کاتدا لە قۆناغەکانی بنەڕەتی لە پۆلی یەک و دوو سێ بازنە یەکێک کە پێ دەڵێن لەوێن دەرە تێگەشتنی ئەو منداڵە چۆنە. ئەمە لە ڕێگەی چیەوە؟ لۆ نمونە ئەو چیرۆکانێک کە لە بۆ منداڵان دەنووسرێن، لە ڕێیوە دەتوانین بچینە چی؟ قسەکردنی ڕاستەوخۆ. بۆ شانۆ چییە؟ لە ژیانە واقعیەکە وەردەگرێن، دەڵێن ئاوێنەی ژیانە. کەواتە دوو دەبی ڕاستەوخۆ بێی جارێک زانی تێگەیشتنی ئاستی منداڵەکە لەسەر ئاستێکدایە، چۆنە، کاردانەوەی چۆنە. ها کە لە شانۆ کار و کاردانەوەمان هەیە، زانی چۆنە لەگەڵ حاڵەتەکاندا، لە چیرۆکەکاندا، لە بابەتەکاندا. تو سەرەتا دەبی لە بابەتی سەرەتاییەوە بینی بۆ دەست پێ بکەی، لە بابەتە چیرۆکەکاندا یان لە ژیانی ڕاستەقینەی خۆیدا لەگەڵ حاڵەتەکاندا، وەک لەوەی کە ئەوەی باخچەی منداڵان کە باسم کرد. ئینجا لە دوایوی کە لە چیەوە قۆناغ ئینسان کە باڵغ دەبێت جیاوازە لەوەی کە لە بنەڕەتیدایە، کێشەکانیشی جیاوازترە، ئەوانەی کە بیرکردنەوەشی جیاوازترە. کەواتە لە ڕێی چیرۆک و بابەتەکانەوە ئەو حاڵەتانی کە لە ژیانی ڕۆژانەی دێتەوە پێشی، لەوانەوە دەتوانیت سوود لێ وەربگری. ئەوە بە شێوەیەکی گشتی. وە لە قۆناغی ئامادەییش بە هەمان شێوە ئامادەییەکان زۆر زۆر جیاوازتر. دینە سەر ئەوە مامۆستا، بەس من پێم خۆشە ئیزافەی بۆ قسەکانی بەڕێزە. شانی قوتابخانە زیاترە هەموو بن لە دایەنگەوەی گرێتەوە هەتا زانکۆ. بەڵام شانی مناڵ تەمەنێکی دیارکە، نازانم وا بوو ئەوەی کە بەڕێزە فەرمووت. بەڵێ. بینەرانی ڕادیۆ و تەلەفیزیۆنی سلێمان، مامۆستا ڕێبەند یەکێکە لە کەسانی کە دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانە و مامۆستایە، لە زۆربەی قۆناغەکان وانی وتووەتەوە و یەکێکیشە لەو شانۆکارە دیارانەی کە لە ناو شاری کۆیە، هەم کەسێکی شارەزایە و هەم کەسێکیشە بە بەردەوامی لەو بوارەیە تەواجودی هەیە و ئامادەیە. مامۆستا گیان، یەمەوە ناو بابەتەکە جارێکی تر، من چونکە ئوسوڵی بەرنامەکەمان وایە، ئێمە لە سەرەتاوە کەس ناناسێنین و لە ناوەڕاستیشەوە کە ئیڵێین وەکو ناساندنی بەڕێزتان، هەم الحمدللە ناسراون و هەم کەسێکن جێدەستیشتان دیارە وەکو کەسێکی پەروەردەکار پێشی هونەرمەند بیت، بەدەر لەوەی کە هونەرمەندیت، خۆشبەختانە کەسێکی پەروەردەکاریشی. ئەمە بۆ کەسایەتی مامۆستا گرنگ نییە لە ناو قوتابخانەکانە؟ زۆر زۆریش، لەبەرئەوەی ئەگەر. پەروەردەکارێکی سەرکەوتوو نەبی، ئەگەر هەتا هونەرمەندێکی باشیش بی ناتوانی تەعامول تەعامول بکەی. بۆ نمونە ئەگەر ئەو پەیوەندیە با باسی پەیوەندەکەی بکەین کە گرنگترە پێشەوەی جیای بکەینەوە. ئەو پەیوەندە چۆن دروست دەبی؟ یەکەم شت ئەوەی کە بەپێی ئەزموونی خۆم هەمە و بە شێوەیەکی گشتیش هەیە ئەوەیە یەکەم شت کە گرینگە مامۆستا لەگەر خوێندکارەکەی هاوڕێ بی. لۆچی لۆی بتوانی بە قۆناغەکانی ژیان و کێشە و بەڵێ بێتە بێتە خوارەوە بۆ نمونە پەروەردەکار زۆر جار ڕۆڵی توێژەرەکی دەبینی ناو قۆناغەکانی خوێندندا لەبەرچی لەبەروەیەت و ئەوە تا چەند گرینگە لە بۆ مامۆستا یان لە بۆ هونەرمەند یان لە بۆ مامۆستای هونەر زۆر زۆر گرینگە لەبەرئەوەی ئەتوو دەزانی ئاستی تێگەیشتنی تەڵەبەکەی چیە یان کێشە و گرفتەکانی چیە یان ئەو جۆرە شانۆیی و ئەو بابەتانەی کە بۆ ئەو قۆناغی ئامادەی دەکەی مامۆستا تۆ چۆنە؟ بە دوو سێ سیفەت لێرەی. بەڵێ. یەکەمیان خۆت هونەرمەندێکی شانۆکاریت. بەڵێ. دووەمیشیان مامۆستای شانۆی مناڵ بوویت. بەڵێ. و هەمش مامۆستای شانۆی قوتابخانەشیت. بەڵێ. یانی سێ مواسەفات هەیە یان سێ تایبەتمەندێتی لە بەڕێزتا هەیە کە بۆ سیفەتە قساکەین. شتێکی کەش هەیە بەشەکی دەقەکانیش لە خۆم دەینووسم. نووسەریشی. خۆشحاڵی. ینی ناچاری یعنی جۆرێک لە ناچاری وای کردی نەک ناچاری وەکو ئاماژە پێ دەگا بەڵێ ئەها لەگەر حاڵەتەکان ڕووبەڕوویەوە حاڵەتانی کە ڕوودەدا لەسەروە ئیش دەکەی. کەواتە با من ئێستا بێم قۆناغ بە قۆناغ قسە بکەین چونکە هەر سێ شتی جیاوازە. مامۆستا بێ هونەرمەند بێت بۆی کە بتوانێت بە گوزارشتەکانی دەموچاوی بە جسمی وەنێ بە جەستەی و کاریگەری زۆرتر ئەبێ مامۆستایەک ئەگەر شانۆی نەخوێندبێ یان با بڵێین لە زمانی جەستە و ئەوانە شارەزا نەبێ پەیوەندیەکانی لاواز ئەبێ پەیوەندی چاوی دروست نابێ مەسەن مەسەن لە خوێندنی هاوچەرخا ئەڵێ مامۆستا لە کاتی وانە وتنەوە بە لایەنی کەمەوە لەوانەیە بێت جارێک یان دوو جار چاوی چووبێتە سەر هەموو قوتابی و خوێندکارەکان. مامۆستای شانۆ وابزانم ئەم لەم شتە بەهرەمەندە یانی با بڵێین یەکێک لە دەستکەوتەکان ئەوەیە کە ئەتوانێ ئەوە بکە بەشی دووهەمیان ئەوەیە کە ئەمە وەکو لایەنە هونەرمەندێتێکە دوو کاتێک کە لە شانۆی مناڵا ئیشەکەی قۆناغەکەی ناسیتەوە لە ڕووی سایکۆلۆجیەوە مناڵە چی پێویستە وەنیە بەڵام کاچی بۆ شانۆی قوتابخانە لە قۆناغەکانی هەرزەکاری بەرەو ژوور تاگاتە زانکۆش هەتا سەیرەکەی لێرە مامەڵەیەکی تر دەست پێ ئەکا هەتا لەوانەی کە لە پەیمانگای هونەرە جوانەکان و ڕۆژگارێکیش خۆشت تەلەبەی ئەو پەیمانگایە بوویت ئەبینی لەو قۆناغە جۆرێ بیرت کردووە ئێستا جۆرێکە بیرەکەیتەوە ڕاستە. وانیە ئەوەی کە لەوێژە خوێنرا هەر بە هەمان شێوە شانۆی خوێندنگا هی قوتابخانەیە. ڕاستە. بۆیە ئەم پەیوەندیە زۆر گرنگە یانی تۆ ئەگەر بکرێ هەرسێکیم بۆ جیا بکەیتەوە یانی تۆ خۆت چۆن بووی یان ئەزموونی خۆتم بۆ باس کەی. مامۆستا جان سەیر کە لە پەیمانگای هونەرە جوانەکان ئەو کاتی خوێنکاری لەبەروەی ئەتوو ڕاستەوخۆ ڕووبەڕووی خوێنکارەکان نابیەوە لۆ خۆت خوێنکاری لەو قۆناغەیدا جیاوازترەوە کە لۆی کە دەبێ مامۆستا لە کۆمەڵێک حاڵەتێ لێ لەو کاتەیدا کە لۆ خۆت ڕووبەڕووی دەبیەوە لەو حاڵەتەیدا یعنی هەندێک بابەت هەیە دروست دەبن وەکوی کە ئێستا باسم کرد بۆ نمونە ئێمە کە چەند کارێکمان کردێ بۆ نمونە لەسەر تۆڕە کۆمەڵایەتەکان لەو ساڵانە لەسەر مادەی هۆشبەر کردمان لەبەرچی لەبەرەی زەڕوڕی حاڵەتەکەیە بە نمونەکەم باسم کرد یەکێک ئاکتەرەکانم کە لەو قۆناغانەی بوو یەکێک بوو لەوانەیە کە تووشی مادەی هۆشبەر بوو بەڵام وازی نابوو لە ڕێی شانۆیەکەوە باسی خەتەرناکیمان لۆ کرد کە بە شێوازێکی کە زیاتر دوور بکەوتەوە بێجگە لەوەش ئەتوو کە کاتە کە باسی قۆناغی با بڵێین خوێنکاری دەکەی کە لە پەیمانگا جیاوازەکەی چییە هەندێک حاڵەت هەیە ناکەویە ناوی ئەگەر بشێک بکەویە ناویشی وەکو ئاکتەرێک وەک ئەوەی کە نمایشێک دەکەی لە خوێندنگا لە خوێندنگاکان کەواتە جیاوازێکی زۆر زۆری هەیە ئەتو لێ دەرێ مامۆستایەکی ڕۆژانە دە دەستە برینەکان دادەنێ وەکو بەڕێزت حاڵەتەکان لۆ ڕوونتر دەکاتەوە بەڵام ئەو کاتە بە تەنیای لۆ خۆت نەک هەر بە تەنیای بەڵکو ئەتووی کە دەبی برینەکانی کەسەکانی کە شاڕێژ بکەی لە ڕێی چی لە ڕێی هونەرەکەتەوە ئەگەر بێت و لە قۆناغەکانی پەیمانگا گرینگە کە لێن دەرێ کەسایەتی خۆت بنیاتنێ ئەگەر وەکو کەسایەتی وەکو چی مەبەستمان لە ڕووی فکریەوەیە عیلمیەوەیە ئەو خوێندنەی کە دەیخوێنی لە هەموو بارودۆخەکاندا لەوانەیە لە لە خوێندنەکەتدا کۆمەڵێک کێشە و گرفتە دەبی کە نەت خوێنبی بۆ بە نمونە ئێستا لەوانەیە ئێمە شانۆی منداڵانمان بە عەمەلی نەخوێنبی بە شێوەی پراکتیکی بە زیاتر بە توێری بووە بەڵام هەتوو کاتە کە دەچێ باختێکی منداڵان پێویستی بە عەمەلیە ئەی چۆن و توێری دەکەی عەمەلی ئەوە گرنگەکەیە. ئەوە حاڵەتە گرنگەکەیە کە لە ڕۆژانە تووشت دەبتەوە لەوەش. مامۆستا من یەک کێشەی ترم هەیە لەگەڵ هەر لە دایەنگەوە بیگرە هەتا زانکۆش ئەوانی کە شانۆی قوتابخانە ئەڵێنەوە. بەڵێ. هەڵبەت ئێمە شانۆیەکمان نییە بۆ مناڵ بە گشتگیر بێت چونکە مناڵمان هەیە ئیشکەرە مناڵمان هەیە دابڕاوە لە خوێندن. بەڵێ. مناڵمان هەیە لە بەهۆی هۆکارێ لە هۆکارەکان ناخوێنێ ئەوانە چۆن شانۆ ببینن؟ ئەوە یەکێکە لە گرفتەکان حەزەکەم ڕێی تۆ بزانم لەسەری. بەشی دووەمیشی ئەوەیە من یەکێ لە گرفتەکانم بۆ خۆم لەو قۆناغانە یەک بە یەکیان ئەوەیە کاتێک کە ئێمە هەر نمایشێک دروست دەکەین یان وانەی هونەر بە گشتی و وانەی شانۆش لە ناویانە بۆ بەوانەی چالاکی لەباتی ببێ بەوانەی کە سەقافەتی تەلان تەلەبێک حەز نەکا شانۆ بکا بەڵام حەزەکا بزانێ چییە هاوڕێکەی بێنینە نواندنەکە بەس لێی تێناگات من حەزەکەم تێگەیشتنی تۆش بزانم. سەیرکە مامۆستا گیان یەکێک لە گرفتەکانی هەمانەکەوەی باست کرد با لەبیرم نەچێ ئەوەش باس کەم بانگی باسی گرنگی شانۆی منداڵانمان نەکرد لە گرنگی شانۆی منداڵان باوم لە یاد نەچی کە باسی ئەکەین ئەوە بەڵێ مارک توین کە وتە بەنابانکەکەی ئەوەیە دەرێ گەورەترین داهێنان لە سەدەی 21ەمین شانۆی منداڵانە. کەواتە چەند داهێنان هەیە لە سەدەی 21 دا، بەڵام لامیان گرنگتر چییە؟ شانۆی منداڵانە کە تێیدا کە چەندین پەیمانگا و چەندین شوێنی بۆ دروستکراوە. لێرە وەکو پێویست لەوەیە دەبێ پرسیارەکەت بۆ بەستمەوە، وەکو پێویست گرنگی بە شانۆ نەدرایە، وەکو چ وەکو هونەر چ وەکو دەرسێکی پەروەردەیی لە ناوەندەکانی خوێندندا لە قۆناغەکانی وەک ئاماژەت پێکرد لە دایەنگەیەوە بگرە هەتا قۆناغەکانی ئامادەیی واتە تا زانکۆش. بالضبط هەتا ئێستا مەنهەجەشی دیاری کراوی نیە یعنی وانەی هونەریەکە لەوانەیە کە مەنهەجی نیە بۆ نمونە ئێستا مامۆستا نازانێت چۆن بۆ نمونە ئەگەر نمرە بی نمرەی بۆ دانێ یەکێک لە کێشەکان ئەوەیە. لێت قبوڵ ناکەن زۆر جار. بەڵێ دێ کێشەش کەمان وێ شوێنی نیە شوانە شانۆ لە قوتابخانەکان. وەڵا لیا بابت بوەسێن بمبورە من لەم ڕۆژانە شتێکم بینی زۆر برینار بووم پێی یانی بۆ منە هەموو دەرسەکانی سەیە لە یەکێ لە دەرسەکان کە هونەر نووسراوە 98ی هێناوە کەچوانەتە بازنەیەکەوە قسە بە مامۆستاکەی ئەڵێن. لە هەمووی هەیە لە لە شوێنی مەش هەیە بەڵام چۆنەوە دەگەڕێتەوە سەر مامۆستایەکە یەکەمیان لەبەرچی هەتا دەگەڕێتەوە سەر داخ و بابەکانیش بۆ نمونە لە هەموو مامۆستایەک لە منیش ڕووی دەیە لە هەموو حاڵەتەکان ڕوو دەدا گرنگی بە بابەتەکە نادا یعنی ئەم کێشەکە لە چییە بۆ نمونە یەک بابەتی سادەم لە هونەر بە هەر هونەر نەک شانۆ هونەر بە گشتی بە بە فێرخوازەکان دەڵێ یان بە خوێنکارەکان دەڵێ بەڵام سەیر دەکەی کە تاقیکردنەوەی لێ دەکەی کە چەند دەرس دوی شەرح دەکەی کە بەداخەوە یەکێک لە کێشەکانەوە یەک دەرسی هەیە لە هەفتەیەکدا کە گرنگی پێ نادا بەڵام لە هەمان کاتدا دەرسەکانی کە ڕۆژانە بابەتی بابەتی نوێ دەخوێنی کە چ لێک بابەتە تو تاقیکردنەوەیەکی سادە و ئاسان لێ دەکەی دەبینی دەرناچی باوەڕ تەبی مامۆستایانی هونەر ئەگەر زۆر زۆر یارمەتی تەڵەبەکان نەدەن لە سەتا دەتوانم بڵێم شەستی دەرناچن لەبەرچی لەبەری گرنگی بە وانەکان نادەن ئەو گرنگی پێنەدانە لەلایەن خوێندکارەکانەوە بەشێکی لە داک و بابیانەوە سەرچاوە گرتیە و بەشێکی هەرە گەورەکەی ئەوەیە کە لە تربیەوە سەرچاوە گرتیە لەبەرەوەی نەک هەر شانۆ سەیر کە لە وەزارەتەکمانێ بەناوی پەروەردە وانەیەکی پەروەردەیی نییە خۆی هونەر ئەگەر ڕاستی دەوێت لە ناوەندەکانی خوێندنا ئەوەندەی پێویستی بە عەمەلیە ئەوەندە پێویستی بە نەزەریات نییە پێویستی بە دەرس نییە. بەڵام لەوانەیە تەلەبەیەکمان هەبێ قوتابیەکمان هەیە نایە نواندن بکا بۆ تۆ لەم کاتە بێگومان دەرناچێ وەکو چۆن قوتابیمان هەیە حەز ناکا وێنە بکێشێ یان هەیە حەز ناکا مۆسیقا لێ بە ڕاستە ئەبێ دەرفەتەکە یەکسان بێ بۆ هەمیان وەنیە؟ بەڵام ئەکرێ واشی لێ بکەی لانی کەم تۆ مامۆستای ئامادەی لە دڵنیام لە قۆناغەکانی تریش وانە دوتوەتەوە کاتێک کە یەکێتە بەردەستێت تا ئامادەی یانی بێ ئامادەت کردبێ یەکلاییت کردبێتەوە بۆ منە لە نوێ ئەچێتە پەیمانگەی هونەرە جوانەکان لە دوانزەوە توانێ بچێتە زانکۆ ئایا ئەمە بەهرەیەکی هەیە لێهاتوویەکانی چۆنە نمرەکانی لەبەر چاوە گیرێ بۆ نمونە لە دەرسی هونەرە 98 ناوە بەڵام دەرسەکانی ئیرانیە 67 ئایا ڕەچاوە کرا وانەی هونەر چەنی هێناوە؟ نا ڕەچاوی ئەوە ناکرێ مامۆستا گیان، بەداخەوە ئێستا لە قۆناغەکانی ئامادەیی زۆربەیان نازانن ئەسڵەن هونەر چییە. ئەم یانی ئەوەی کە منی زۆر بەلامەوە سەیر بوو یانی وەرە لە قۆناغی بنەڕەتیەوە باسی دایەنگە و باسی منداڵان واز لێبین بەڵام ناکرێ لۆ نمونە لە بنەڕەتی لە دوای شۆ لە ناوەندی لە دوای شۆ دێتە ئامادەیی ئامادە یانی تەواو تۆ ئامادەت کردی لە بۆ زانکۆ ئامادەت کردبێ وانە باوەڕکە نایزانێ. بەڕاستی یانی قوتابیەکانی تۆ ئامادەن بۆی بچنە زانکۆ هونەر بخوێنن؟ بالضبط بێجگە لە دەرسەکانی با بڵێین لە وانە هونەریەکان هەر لە کوردیش بۆ نمونە لە پۆلی نۆ لە پۆلی 11 باسی هونەری شانۆ دەکات. ئەی بۆ وایە ئەم هونەرە بۆ نە لاوازە؟ بۆ نمونە بەشێک لە مامۆستا. هونەرەکە خۆی وزەی نیە مامۆستاکانن وەزعەکە وایە چیە مەسەلە؟ نا سەیرکە مامۆستا گیان ئەمە background ێکی سەقافیمان نیە ڕۆشنبیریمان نیە خوێندنەوەمان کەمە یانی ئەوەندەی کە بۆ نمونە هەوڵ نادەین لۆ فێربوونی شتی زیاد بابەتی زیاتر ئێستا بۆ نمونە. یەکێک لە کێشە و گرفتەکان کە لە بۆ بواری شانۆ دروست بووە ئەوەیە کە بۆ نمونە کە مامۆستایەک لە هونەرە جوانەکان دەرچوو، فێرخوازێک دەرچوو، دەبی مۆسیقا بزانی و دەبی شێوەکاری بزانی. نا ئەسڵەن وانیە. لە کاتێکا کاتی وە هاتووە ئەمانە جیا بکرێنەوە لە یەکتری. بەڵێ بەڵێ نا من ئەوە باسم کرد. مامۆستا ئیتر لێرەوە ئەچینە ناو ئەوە گرنگی شانۆ بۆ مناڵ بۆ بۆ قوتابخانە لە چیایە؟ با قسەی لەسەرەوە بکەین بۆ نمونە من وەکو خۆم بۆچوونێکی خۆم پێڵم تۆش دەتوانی بۆی زیاکەی. بمبورە گەر لە شوێنێک شتات بە هەڵەت زانی ئاساییە تۆ توانی ڕێکی کەیتەوە بە حوکمی پسپۆڕێکت. شانۆی مناڵ بۆیە باشە بۆی مناڵ فێر بکا گوزارشت لە خۆی کات لە شەرم لە نەخۆشیە دەروونیەکان لە نەخۆشی تر و لە پەیوەندیە کۆمەڵاتیەکان نزیکی ئەکاتەوە. شانۆی قوتابخانە بۆ باشە هەموو ئەمانەش ئەکات لەگەڵا فێری وانەکانی قوتابخانە و ژینگەی قوتابخانی لا خۆشەکا وای لێکا ئەوانی چواردەوریشی زیاتر حەزی پێ بکەن. تۆ چیتری بۆ زیا ئەکەی؟ لە شانۆی قوتابخانەدا دوو جۆرە پراکتیکمان هەیە. پراکتیکێکیان ئەوەیە کە لەسەر شانۆ دەبینی، یەکێکیش ئەوە دوای شانۆیەکەی. هەمیشە من ئاوانژەم ئەوەی کە بەلای منیشەوە گرنگە ئەوەی سەر شانۆیەکە نییە، ئەوەی دوای شانۆیەکەی. چۆن؟ بۆ نمونە یەکێک لە منداڵەکان نەخۆش دەبیت، باسەمە باشە نەخۆشیمان کرد لە شانۆیەکەیدا کە پێویستە منداڵ خۆی پارێزی چۆن بیت باسی ئەوانەمان کردیە، بەڵام دوای نەخۆشی ئەگەر کەسێک نەخۆش بوو لە یەک ڕۆژ لە خوێندن لە هاوڕێکانی دابڕا چی دەکەی؟ پێویستە مامۆستا لەو کاتی وانە پراکتیکەکە دەست پێکا کە هەریەک لە خوێندکارەکانی بە گوڵێک بی بە هەر شتێک بی بیان سەردانی بکەن، ئەوە گرنگترە. ئەوە حاڵ ئەو حاڵەتەکە ئینسان لە دەرەنجامی ئەو بابەتانەی کە وەکو ئەزموونی هەمە لە با بڵێین ناوەندەکانی خوێندن بە تایبەتی لە باخچەی منداڵان ئەوەیە کە زیاتر بە لایەنی پراکتیکێکی دووەمەوە. لەبەرچی؟ چونکە ئەوەیان ڕاستەوخۆ منداڵ پەروەردە دەکا. بەڵام لە بیرمان ئەوە نەچی مامۆستا گیان ئەوەی کە یەکەمیان زۆر زۆر گرنگترە ها ئەگەر شانۆ نەبی. لەبەری خۆت نووسەریت ئەم شتە تۆزێ ئاسانترە. بەڵێ. من ئەم لێرە یەک شت تێگەیشتم. کەواتە جار با بینەوە سەر لایەنە نووسەربوونیەکەی بەڕێزت. بەڵێ. بابەت هەڵئەبژێریت. بەڵێ. ئەو بابەتە حسابەکەی بە دوو جۆر پراکتیکەکەی خۆی بابەتەکە تیۆریە. بەڵێ. لە مێشکی بەڕێز تا دروست ئەبێ ئەیکەیت بە پراکتیک. پراکتیکێکیان ئەوەیە مناڵەکان یان قوتابیەکان هەر کامیان بێ کێشەیەک نییە پێشکەشی ئەکەن. بەڵێ. ئەمە لایەنی چێژ و لەزەتە زیاتر وە نییە متعەکەی بەرەکەوێ. ڕاستە. لایەنی دووەمی ئەوەیە ئاسەواری ئەو نمایشە چییە لەسەر قوتابیەکان و لەسەر. ئەکید بەڵێ. بەڵێ ئەوە گرنگە. تۆ ئەمەی دووەمت بەلاوە گرنگترە. بەرێ بەرێ لەبەر جەمەد لە خۆمان مامۆستا لە باسمان ئەوەمان نەکرد شانۆی منداڵان چەند جۆرەش هەیە شانۆی بووکەڵی هەیە شانۆی هەیە کە گەورە ئەوانەی کە تەمەنی گەورەن وەکوم ئاکتەر لە بۆ منداڵان دەگرن. بەڵام لە قوتابخانەش بەکارێنرێ. بەڵێ کۆمەڵێک جۆری هەیە بەڵام هەر وەکو کە لە با بڵێین لە مێژووی شانۆشدا ئاماژەی پێکرایە لە باشترین جۆری شانۆی منداڵان ئەوەیە کە منداڵ ڕاستەوخۆ ئەو منداڵە لە تەمەنی خۆیاندا نواندن نەکەن. ئەمن هەتا ئەو جۆرە شانۆیانەی کە کردیتم هەموو منداڵەکان بۆ لە تەمەنی خۆیاندا و قوڕسترین جۆری شانۆیە. بەڕای من ئەوەی کە تەجروبەم کردبی لەبەرئەوەی کات و زەحمەتە کە منداڵ ئێستا فێرە نووسین و بەڵام خوێندنەوە مامۆستا نەبی. بۆچوونی تریش هەیە لەسەرەوە هەندێک کەس باوەڕیان وایە شانۆ بە حوکمی شانۆی مناڵ بە تایبەتی سێ جۆرە جۆرێکیان مناڵەکان بە تەنیان جۆرێکیان ئەوێ بە تێکەڵیە جۆرێکیان گەورەکان بۆیان ئەکەن. بەڵێ بەڵێ بەڵێ. بەڵام من یەک تەسەوری خراپم هەیە بۆ مامۆسای شانۆ زۆربەی جار زۆربەی جار ناڵێم هەموو جار یان بەڵێ. داوا لێبوردن لە بینەران و لە گوێگرانی ڕادیۆ تەلەفیزیۆنی سلێمانی ئەکەین ئەگەر هاتوون شتانێک هێڵین بە ڕێژەییە بە ڕەهایی نەیڵین ئەم شتە لەگەڵ هیچ کەسێکمان نییە. مامۆستاکان بۆ پێشبڕکێ شانۆی مناڵەکەن ئەیان بەنە فیستیڤاڵێک شوێنێک مناڵەکە نازانێ مەسەلە چیە حەزەکا دەرکەوێ. بینیوێتی لە social media فڵان کەس ناوبانگێکی هەیە شتێکی لەم کاتە ئەم کەرەستەیە کە بەدەست مامۆساکەەوە بۆ پێشبڕکێ نەک بۆ هونەر. ئەوە لەو کاتانە زیاتر قسەکەت ڕاستە تەواو مامۆستا ئەو بەش ئەو بەشانە هەیە بەڵام ئەمە ئەوە لە بۆ زیاتر لە بۆ حاڵەتی چالاکیەکانە بۆ نمونە گەر لە شوێنێک داوای چالاکیەک دەکرێت بۆ نمونە زیاتر لە بۆنەکانە بۆنەکانی بەهاران و کۆمەڵەگەوە ئەوە وەکو چالاکی ئەمە ئەم خۆم دوور دەگرم لەو بابەتانە لەبەرئەوەی ئەمن ئەوە هەم بە شێوازی شانۆیی نازانم ئەوە جۆرەکە لە خۆ دەرخستن یان با بڵێم مەکتەب دەرخستن هەر خۆ دەرخستنە بۆ نمونە زۆر جار مامۆستایەکە هیچ لوانێ شتێک لە بواری شانۆ نەزانێ احتیاجی شتێک دەکا بە ناوی شانۆ ئێستا لە زۆربەی با بڵێین ناوەندەکانی خوێندن لەبەرئەوەی کە پسپۆڕی شانۆ با بڵێین نییە نازانن شانۆ چییە. ئەمە بیرمان نەچێ مە حاڵەتەکانمان کە وەکو بۆچی شانۆ وا بچووک کراوەتەوە بۆ نمونە لە نەورۆزا یاخود لە کاتی بۆنێکی ئەنفالە من ڕێزمان هەیە بۆ هەموو کەسانی و شاناکەن جێی دەستخۆشین بەڵام بۆ نایان پرس بە کەسێکی شارەزا وەکو بەڕێزتان بکەن هەم بابەتیان لێ وەرگرن هەم پێیان بڵێن نواندنەکان فەرقی چییە هەم پێیان بڵێن چۆن. پێکهاتەیەکی بچووکی شانۆیی لە ناو گۆڕەپانێک یان لە ناو باخچەیەک لە هەر شوێنێک ئەکرێ. ئەگەر سەیری بکەی زۆربەی جار وای لێ هاتووە ئیشە هەتا دەستی شانۆکارەکانیشی تیا هەیە لەم شتا بێەوە بڵێین ئەویش هەمووی نا هەندێکی بە ڕێژەی قساکەین ئەبینی زۆر جار مناڵێکە کابرایەک مامۆستا لە شوێنێکە شێوەکاری خوێندوە مۆسیقا کۆمەڵی مناڵە باتە گۆڕەپانێکەوە ناو خۆڵێکە تەقلەیان پێ لێ مەسەلەن شتێکیان پێکا پیسیانەکە ئەڵێ ئەمە نمایشە و باسی بۆنێکی وەکو هەڵەبجاکە یاوە باسی کیمیابارانەکە لە کاتێکا مامۆستایەکی پسپۆڕی شانۆ هەیە ئەگەر بودجەیەکی تۆزێ باش ینی متوازعی بخەنە بەردەست و کات و شوێن و ئینی پێبەن ڕەنگە بەرهەمێکی جوانتر دروستکە وەنیە کاریگەریشی زۆرتر بێت. زۆر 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 ڕاستە ئەوە چۆن دروست دەبی مامۆستا وەکو پێم گوتی لە ناوەندەکانی خوێندندا ئەمە شوێنی نییە. شوێنی نیە و هەندێک لە مامۆستاکانیشی لە ناوەندیەکانی خوێندندا لە ئەوانەی کە بەدەر لە شانۆ و بەشەکانی کەیان تەواو کردێ کێشەی چیان هەیە باسی ئەوەشمان کە بەشە کێشەی نەبوونی دەقیان هەیە ئێستا یەکێک لەو بیرۆکانەی کە من تقریبا دو ساڵ دەبی تەرحم کردیە لە بۆ زۆربەی مامۆستاکانی کە پێم گۆتینە ئەوەیە کە لۆ خۆم کەم بەکارم هینایە بە حوکمی ئەوەی کە من لۆ خۆم دەتوانم لە بابەتەکان خۆم قوتارکەم یعنی بە نووسینی خۆم دەتوانم ئاماجەکانی خۆم بپێکم بەڵام ئەم ناتوانم بۆ نمونە لە ڕەنگە چەند دەقێک بنووسم لە ساڵێکدا لە بۆ چەند مامۆستایەکی لەبەروی بە حکومی شەکەی خۆم کە بە شەکەی خۆمەوە مەشغوڵ دەبم ئەی چی بکەین باشە لە بۆ حاڵەتێک یەکێک لە بیرۆکەکانی من کە ئەوە بوو چ بکەین بۆ نمونە یەکەم یان دەستنیشانی بابەت بکەین لەسەر چ بابەتێک ئیش دەکەین باشە بۆ نمونە لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکانە یان لەسەر نەخۆشیەکان با بڵێین لەسەر نەخۆشی شێرپەنجەیەک ئیش دەکەین یەکەم شت چ بکەین باشە بۆ مامۆستا لەگەر کۆمەڵە کەس گفتوگۆ دەکاوانەی لە بواری شانۆ بۆ نای ڕاستەوخۆ لەگەر تەڵەبەکانت گفتوگۆیان لەگە ناکەیت دەی خۆت و نمایشەکە لە بۆ خوێنکاران نەدەکەی کەواتە باشترین شت چییە لەگەڵ ئەوان قسان بکەیت داوایان لێ بکەیت چیرۆکت بۆ بنێن لەوێ دەتوانیت دەقێکی دروست دروست بکەیت. مامۆستا جەنابت لەبەری نووسەری تۆ خۆ قوتارەکەی بەڵام ڕەنگە کەسێکی کە ئەمەی نەبێ یان نەتوانێ ئەوە بکا من ئێستا شتێکی کە ئەبینم یانی ئێستا وا هەستەکەم نەبوونی نەریت و کەلتووری شانۆیی ئەمە هەر بە تەنیا دەرەوەی نمایشەکانی دەروی قوتابخانەشی نەگرتەوە هاتووەتە ناو قوتابخانەکانیشمانەوە ئێمە بۆی کە بتوانین کەلتوری کاریگەری کەلتوری دروستکەین لە ڕووی بەرهەمە شانویەکانی قوتابخانەوە وا باشە مامۆستاکانی هونەر بە گشتی و مامۆستاکانی شانۆ بە تایبەتی شانۆی قوتابخانە زۆر گرنگە لەسەر ئەوە ئیش بکەن ئەو بنەمایانە چین کە شانۆیەکی وا دروست ئەکەن دوولایەنە بێت لایەنێکیان لایەنە پەروەردەیەکەی کە نابێت فەرامۆش بکرێت لایەنەکەی تریان چێژ و لەزەتی شانۆیی بەرز بکات و نەک دایگرێتە خوارەوە نەک واو لێ بکات من مامۆستای شانۆم بینیوە لە ناو مەکتەب لە کاتی پرۆڤە لە مناڵەکان تووڕە بووە. لایەنەکەش ئەوەیە شێوە زانستەکەی شانۆ لەبیر نەچی بۆ نمونە لۆی جیای کەیەوە لە لەو گەڕەلاوژەی کە لە تۆڕە کۆمەڵایەتەکان و بەشێکە هەیە کە ڕۆژانە بەرچاو دەکەوێت یەکێک لە بابەتە گرنگەکان ئێستا ئەرچی ئێمە چە لە ناوەندەکانی خوێندندا شانۆ ئێستا بەداخۆ تووشی ئەوەش بووینە کە بەشێک لە فیلمەکانیش دەبێت لەیان شەڕحکەین لەیان باسکەین کە چۆن جیای کەنەوە چۆن فیلمێکی بازرگانی لە فیلمێکی ئەکادیمی پەروەردەی جیا دەکرێتەوە چونکە ئێستا بەهۆی ئەوەی کە تۆڕ کۆمەڵایەتیەکان ئاسان بووە لە هەموو ماڵەکاندا هەیە و مۆبایل و ئایپاد و کۆمەڵە شت کەوتە دەست منداڵانەوە قورسە ئەتوو بابەتێکی شانۆیی بە شێوەیەکی پەروەردەی وا بکەی ئەم منداڵە گوێ لێ ڕابگرێ و لەسەر شانۆ نمایشی لێ بکەی و لەگەڵ یەکتر کۆیان بکەیەوە. مامۆستا ئەمە من لە قسەکانی بەڕێز سێ شتی لە ڕووی تیۆریەوە پێ بەخشیم، یەکەمیان ئەوەیە ئێمە هەر مامۆستایەکی شانۆ لە ناو قوتابخانەکانا پێویستی بەوە هەیە کە لە ڕووی تیۆریەوە background ێکی هەبێ بۆ نووسین بابەتەکەی کە هەڵێبژێرێ، ئەرکێکی تری پەروەردەیی هەیە، ئەرکێکی شێوە ئاگای لە چێژ و زەوق و سەلیقەی مناڵەکان بێ چۆن بەرزەکاتەوە. ئەکید زۆر زۆر ڕاستە لە هەموو ناوەندەکانی خوێندن. کەواتە ئێمە گرفتمان هەیە لەم سێ ئاستەیا. بەڵێ. ئێمە یەکێکیان وەرەگرین و لاکەی تری فەرامۆشەکەین، یان بابەتەکە زۆر زاڵەکەین، بۆ نمونە دان شوشتن کە چەند گرنگە، ڕاستە. یان بۆ نمونە زۆر بەلامانەوە گرنگە زۆر بە چێژ بێ، خۆ هەموومان ئەزانین فەوزا نانە و شت خۆشکردن بۆ مناڵ چەند ئاسانە. بەڵێ. بەڵام لەگەڵ ئەوەشا گرفتێکی کە دروست ئەکا بۆ مامۆستای نیزیکە دوای ئەچێتە ژوورەوە ئەوەی ئەم زۆر خۆشە و یاریەکەن و هەڵە پەڕن و داپەڕن بەڵام مامۆستای نیزی بێت مەجالی ئەمەی نییە مەنهەجێکی پێکواتە ئێمە ئەبێ ئیلا بەڕێی من وا باشە پێشنیازی شەکەم لێرەوە گەر مامۆستایانی شانۆ و هونەر بە گشتی و شانۆ بە تایبەتی لێمی قوبڵ کەنم بەرنامە پێشنیازەکەم کە بتوانن لەمە دوا وانەی شانۆ بڵێنەوە نەک چالاکی شانۆیی. بەڵێ. ئەوەی کە باسیشم کرد لە سەرەتا ئاماژەم پێ کرد پراکتیکی دووەم زۆر زۆر گرنگترە لە پراکتیکی یەکەم ئەوە زۆر زۆر گرنگە لەبەر چی لەبەرئەوەی ئەگەر بۆ نمونە بامە واز لەوەی بینی کە بابەتێک تەڕح دەکەین لە بۆ بینەر بە تایبەتی قۆناغی منداڵی ڕەوزە هەر تەڕحکردن نەبیتن بە دواداچوونی لۆ بکەین ئەرکە پەروەردەیەکەش لە ئەستۆ بگرین. ئەتوکە کاتێک بابەتێکی شانۆی لێ منداڵ دەی باشە و ئەرکە هونەریەکەت بەجێگەیان بەڵام مەرجی پەروەردەیەکە چۆن پەروەردەی دەکەی؟ کەواتە ئەوە گرینگە لە قۆناغی پراکتیکی هەر ئەمەش کەلتور دروستەکانە. بەڵێ ئەتوو پەیوەندی کۆمەڵ ئەو پەیوەندی کۆمەڵایەتیان لە ڕێی چیەوە دروست دەبی؟ چۆن وا دەکەی دوو کەس بەیەکەوە ببنە هاوڕێ یەکتریان خۆش بوێ لە قۆناغی لە هەموو قۆناغەکاندا. بۆ نمونە تەڵەبەم هەبووە لە قۆناغی ئامادەی زۆر مشاغیب بووە ئەمە نەیهێشت دەرسەکان بە تەواوی شەرحەکە بەڵام کاتێک بابەتەکی پراکتیکیمان کردیە سەیری کردیە زانیتی شانۆ چی و چۆن چۆن گۆڕانکاری لە کەسایەتی دروست دەکا یەکەم کەس بۆ هاری دەکردم گوتی مامۆستا بەڕاستی وان لێگردم ئەو جارێکە بیمە دەرسەکان نەک لە دەرست لە هەموو بابەتەکانی کە لە سەرەتاوە تا کۆتایی جل لێ ڕابگرن لەبەرچی یعنی چەند توێری بابەتی توێری گرینگە لە ڕووی زانستەکەیەوە شانۆ دوو ئەوەندەی کە گرینگترە و لە ڕێگەی شانۆ ئەمن لە ڕێی پراکتیکەکانەوە گەیشتیمە هاوڕێیەتی لەگەڵ خوێندکارەکان دروست کەم دام کێشەی چیە مەعاناتی چیە چی لەناو گەنجاندا دەگوزەرێ بۆ نمونە ئێستا مە لە قۆناغەکانی ناوەندەکانی خوێندندا بۆ نمونە تاقیکردنەوەمان هەیە 60 دەرەجەمان ئێوانە 40 دەرەجەیان لەسەر ئەمەلی یەکێک لە بابەتەکان چی ئێستا من بە راپۆرتیانەوە مەشغولیان دەکەم لەبەرچی لەبەروی دەمەوێت بزانم بە دوای کتێبدا بگەڕێ بە دوای خوێندنەوەدا بگەڕێ بەلامەوە گرنگی نیە لە ئەنتەرنێت بی لە هەر بابەتێکی کە بی یەکەمیان ئەوێ دەستنووسی خۆیان بی لەبەرچی لەبەر زانیارێکی گشتیان هەبی لە فێرە خوێندنەوە بن فێرە نووسین بن یعنی سەیر کەسە لە قۆنە لە زانکۆیەکاندا خەتیان خۆش نیە ئەمە باسی پەروەردەیەکەی دەکەین بێجگە لە هونەریە یەکێک لە کێشەکان چییە؟ لەبەرئەوەی ناخوێن ناخوێنەوە خوێندنەوەی کتێبی کە بەدەر لە خوێندن لێرەگەی و کەمترین نووسینیشیان هەیە. دەی با فێر بن بۆ نمونە ئەرکی من لێرە تەواو نابی بریم بۆ نمونەم کەسێکی شانۆکارم دەیەوە شانۆیەکم بە تەڵەبەکەی کرد و تەواو جێدەستم دیار بوو نا ئەوەی کە گرینگە دواوی وا بکەم بۆ نمونە ئەمن ئەگەر کەسێک شانۆکار نەبوو فێرخوازەکی من بوو فێری کەم کە چۆن شانۆ دەکرێت.